گۆڕانکاریەکان و هێنانی چەندین یاریزان بە مەبەستی بنیادنانی پێکهاتەیەکی تۆکمە بۆ وەرزی نوێ لە یەکەم یاریدا بووە خاڵی وەرچەرخانی ئەنجامی یەکەم هەنگاو بۆ سەرکەوتن لە یەکەم یاری خۆی و لە وەرزی نوێی خولی تۆپی پێی یانە پلە نایابەکانی کوردستان یانەی سیروانی نوێ لەسەر یاریگای خۆی ڕووبەڕووی زێرەڤانی بووەوە تایمی یەکەمی یاریەکە بە ئازبەرزی یاریزانانی هەردوویانە دەستی پێکردو لێرە و لەوێ هێرشەکان بۆ سەر گۆڵی یەکتر چڕ دەبوونەوە بەڵام نەتوانرا سوود لە هەلە دروستکراوەکان وەربگیرێت و ئەم تایمە بە ئەنجامی سپی کۆتایی هات تایمی دووەم هەرچەندە زێرەڤانی هەوڵی ئەدا گۆڕانکاری لە ئەنجامی یاریەکەدا بکات بەڵام یانەی سیروان تا ڕادەیە کۆنترۆڵی یاریەکەی گرتە دەست و بەهادین بەکر و میلاد عەبدولوەهاب بوونە دوو دێوەزمە یاریزانانی هێڵی بەرگری تیپی میوان کە دواجار و لە دەقەی 75دا بەهادین بەکر بە پاسێک تۆپەکەی دایە میلاد وەهاب بوو ئەویش تاکە گۆڵی یاریەکەی پێ تۆمار کرد ئەمەش دافعێکی زۆر باشە بێ بە تایبەت بۆ یاریەکانی داهاتوو کەوا زەڕوور بوو سێخاڵی ئەم یاریە بەدەست بێنین سوپاس بۆخوا سێخاڵەکەم ئامادە زێنان ئینشەڵا بتوانین یاریەکانی تر بەم ئاستە یاری کەین دڵنیام یعنی ئەتوانم بڵێم ئەنجامێکی باشمانە بێ ئەنجامێکمانە بێ کەوا لە شایستە بێ بەو تەشیلەیەوە شەو دیکەم دەماتای گەمەکەی گلایی کەینەوە بەزەوە بوو چەند فرسەکمان لەوە هاتوو نەمان خۆستەوە شەو دیدەمیش لە فرسەتی خۆیان توانێن فرسەکە بخۆزنەوە و سێ خاڵ دیاریەکە بە دەستبین پیرۆزبەیانی دەکەم ئینشاڵا یاریەکانی داهاتوو بدایەتی دەوری یەکەم یاری ئینشاڵا تاویز دەکەین و دەتوانین باشتر بە دیارکەین یانەی سیروانی نوێ یەکەم هەنگاوی خۆی لە خولی نایابی کوردستان بە بردنەوەیەکی گرنگ و دەستەبەرکردنی سێخاڵی یاریەکە دەست پێکرد و لە یەکەم یاریەوە زەنگی مەترسی بۆیانە بەشداربووەکانی تر لێدا هەفتەی داهاتووش لە یاری دێربی شاری سلێمانیدا دەبێتە میوانی یانەی نەورۆز یادگار محەممەد کوردستان 24 سلێمانی